بێنە سەر ئەوە، بێنە سەر Hermitian adjoint. Hermitian adjoint، هێرمایت کابرایەکی فەڕەنسی mathematician ە، دکتۆر لێرە با زۆر کەیف پێدا، ئەمەش کەیفمان پێ دێ. هێرمیت زەلامێکی فەڕەنسیە، هەستا operator ی Hermitian ی دانا، ئەمە پێی دەوێت Hermitian operator. Hermitian operator بە خەتێکی دیاری دەکەین، پێی دەوترێت dagger. چی پێ دەوترێت؟ Dagger. Dagger یانی خەنجەر. لە هەندێک لە کتابە قەدیمەکان هەر شکلی خەنجەریان لە بۆ کردی، بۆ شێوە ئەوها، بەڵام لە کتابە ئێستاکان سەلیبە کومری درێژە، پێی دەوترێت dagger. Dagger جێت زۆر ئاسان. Dagger چیە مامۆستا؟ Dagger ئەگەر هاتوو ئەتوو تەمەشا بکات کە Hermitian adjoint زۆر خۆشە، گەر تۆ operator تێبگەی ئەوە زۆری ئاسانترە. لۆ Hermitian adjoint، adjoint یان فەرقی نیە، لە هەندێک لە کتابە پێی دوو Hermitian conjugate. Hermitian adjoint یان Hermitian conjugate یەک شتە. هایا Hermitian adjoint یان Hermitian conjugate علامەتەکەی ئەو هەیە کو دەخینێ و ئەی dagger، ئەی dagger. باشە، ئەو پێی کو دەمان بۆ ket bra یان complex conjugate، ئەوە پێ دەوترێت dagger. Dagger چیە مامۆستا؟ Dagger دوو حالەتی هەیە. ئەگەر هاتوو function، ئەگەر هاتوو operator ەکەمان matrix بوو، چی لێ دەکەین مامۆستا؟ Complex conjugate ی وەردەگرم، پاشان transpose ی دەکەم. دەزان چی هەیە transpose؟ یعنی A i دەکەیە A j، A A i j دەکەی A j i، j column row ەکان دەگۆڕی، ئەو پێیە transpose matrix. بەڵام ئەگەر هاتوو complex number بوو، بەس complex number ەکەی دەکەیت conjugate complex number، بەس conjugate، یعنی i ەکان دەکەینە قسەی. بەس لێرە بەس بۆ number ەکەی بگریت، تەماشاکە دەرێ Hermitian adjoint or conjugate یەکشتە. چ برێ Hermitian adjoint، چ برێ Hermitian conjugate، علامە دەکەی چی مامۆستا؟ A dagger. لەمە دووە نارم ئەی ئەو خەنجەرە پیر A dagger، A dagger of a complex number A. تەماشاکە، دەرێ Hermitian conjugate گریمان A تێ دەکاتە x co i y. کەواتە دەرێ a Hermitian بەها دەخین Hermitian، a Hermitian adjoint A dagger، A dagger of a complex number A. کەواتەوە چ وەردەگری؟ Dagger ی وەردەگری، یان پێویست ناکە کەوانەکە بن نووسی A dagger. کەواتە هەموو چ لێ دێ؟ ئەو هەموو دەکاتە dagger. Is the complex conjugate of this number. دەبتە چی؟ دەبتە complex number، complex conjugate ئەو. یعنی چی لێ دەوە؟ زۆر طبیعیە، دەکاتە چی؟ X کەم i y. خلاص، چەند ئاسانە، واضحە. دیسان لۆتانی عادەکەمەوە، تەماشا دەرێ the Hermitian adjoint or conjugate of a complex number A، بابرینەوە A، A کاتێک کە dagger ەکەی وەردەگری، یعنی Hermitian adjoint، کەواتە تو چی لێ دەکەی؟ دەبتە ئیسە complex conjugate ی ئێرە وەردەگری. تەماشا، x ەکە وەچ خۆیتی، بەڵام i ەکە پێش دەکەی ناقص i، ئەگەر ناقص با دەمان کردە موجب. ئەوە لە حالەتی complex number ی معناوێ لە بۆ complex number ی ئاگدار بە. کەواتە A dagger دەکاتە چی؟ دەکاتە A complex conjugate، وایەوە نیە؟ بەڵام لە بۆ حالی matrix ی بەی شێوەیەک A dagger not equal to complex conjugate دەکاتە چی؟ لەوێ دەێ مامۆستا، if you have a matrix، ئەگەر ئەو جارێ matrix ەکەمان هەبوو، matrix ەکەمان بەو شێوە یەک ناقسی i i صفر، dagger ی وی وەگری دەکاتە چی؟ Dagger دەکاتە ئەوە هەموو dagger دەکاتە چی؟ یەکەم جار complex ی وەردەگری. تەمەشاکە مامۆستا، ئەو جار لە بۆ ڕوونکەمەوە لۆت ئاسان. گۆتمان لە بۆ complex number ی بەس complex conjugate ی وەردەگری، ئەدی لە بۆ matrix ی complex conjugate ی وەردەگری ئەجا transpose ی دەکەی. کەواتە A dagger دەکاتە A complex conjugate ئەوجا transpose. یەکەم جار چ دەکەی؟ complex conjugate ی وەربگرە. چا دەکاتە چی؟ دەکاتە چی؟ وەکی خۆی موجەب I دەکاتە ناقص I وەش وەکی خۆی. تەواوە؟ ئەجا transpose ی دەکەی. کە transpose بکەی ئەوە لە جێ خۆیتی، ئەوە دێتە ئێرە، ئەوەش دێتە ئێرە، ئەوەش دێتە ئێرە. ئەوە پێی دەوترێت A dagger. کەواتە لێرە A dagger، ئایا ئەو A dagger ە یەکسانە بە A complex conjugate لێرە؟ لۆ؟ چونکە transpose یشمان کردیە، بەڵام لێرە یەکسانە، لێرە یەکسان دەبی. هەندێک حالەت و یەکسان نابی. ئەو حالەتانە یەکسان دەبی ئەو پێی دەوترێت Hermitian. ئەگەر یەکسان نەبوو سالب لە پێشی پێی دەوترێت skew Hermitian. چ پێی دەوترێت؟ یعنی anti Hermitian. کلمات هەیە فیزیکسە completely skew. یەکسان بۆ Hermitian ە؟ ئەگەر هاتوو مەسەلەن جەماعەت A مان هەبوو، A قیمەتی A چەند بوو؟ برێلۆم یەک ناقص یەک ناقص i صفر، نا i صفر نییە، ئەوها بوو i صفر. بێنە سەر A dagger ی وەگرین، چی لێ یەکەم جار با A complex conjugate ی وەری، ئەوە دەکاتە چی؟ یەک i ناقص i صفر. وەرە A dagger ی وەگرە، A dagger دەکاتە، A dagger دەکاتە A complex conjugate، ئەوسە transpose ەکەشی وەردەگری. کەواتە لێرە دەکاتە چی؟ transpose یکە ئەوە یەک و یەک، ئەوەش جێی خۆی دوێنێ دوو دوو یەک و یەک، ئەوە جێژان گۆڕیەکە لە matrix ی. کەواتە لێرە ئەوە دێتە ئێرە، ئەوەش دێتە ئێرە، ئەو دوانە یەکسانن. کەواتە ئەگەر ئۆپەرەیتەر یەکسان بی بەوە پێی دەوترێت Hermitian operator. ئەوە تاریفەشکە Hermitian operator. بەڵام ئەگەر هات و سالبەکە لە پێشدانا پێی دەوترێت skew Hermitian operator. ئەوە بەنسبەت quantum mechanics good. کەواتە لێرە بەڵام لە بۆ complex number ی ئەمە تەنها چی دەگۆڕی مامۆستا؟ transpose ی ناکەین، transpose ی ناکەین. چی وەردەگری؟ بەس complex conjugate ی complex number ەکەی وەردەگری. بەس چ دەکەی؟ complex conjugate ی complex number ەکەی وەردەگری. Good. لۆیێ A dagger یەکسانە بە A complex conjugate، بەڵام ئەدی ئەگەر matrix با یەکسان دەبوو یان نا؟ هەندێک حالەتی matrix ەکە نمونەش کرد A بکاتە یەک، کورە با صفر بی، صفر i i صفر. یاڵا A dagger لۆگە، A dagger find A dagger دەکاتە چی؟ یەکەم جار complex conjugate ی وەردە، ئەجە transpose یکە، دەکاتە چی؟ صفر ناقص i ناقص i صفر. کەوا دەکاتە ناقص ناقص operator ی A دەکا. A dagger دەکاتە ناقص operator ی A. لۆ تەمەشا ئەو ناقصەی بینە دەرێ دەبتە صفر i i صفر. کاتە پێ skew Hermitian. معنای ئەوە جەماعەت لێرە تەمەشا بکە دایە، ئەو دوانە لێرە A dagger ناکاتە A complex، واوە نیە؟ ئەگەر بەس complex بە بەس دەکردە صفر ناقص یەک ناقص i ناقص i ناقص i صفر. بەڵام لە complex number ی با بەس complex conjugate کافی بەسە. کەواتە لۆیە دەوترێت کەواتە A dagger دەکات A complex number. ئەگەدار بە نەم گۆتێ matrix ئەوە لێکەنەوە ها دکتۆر، لۆ ئەدی لێرە ئەوە تۆ نەگری transpose ی لێرەوە ناگری، چ دەکەیدی؟ بەس complex ی وەرێ i ناقص i ناقص i دەکاتە خلاص. Good. لێرە the Hermitian adjoint or simply adjoint ئاوا دەنووسری بزانە. ئەمە نەم بۆ هاتەکەی ناخیم چی برم A hat dagger دنیا چی دەبا، بەس دەنووسم A dagger. تەواو. کەواتە A dagger of an operator is defined by this relation. کەواتە لەمە دوا بەو علاقەیە تعریف دەکەی. کەواتە پێ دەرم define the Hermitian operator. To Hermitian operator بە شێوە برا خود دەنووسی. دەنووسی psi Hermitian operator یان dagger phi دەشکاتە چی؟ دەکاتە phi operator ی A psi، بەڵام هەمووی چی؟ هەمووی complex conjugate. ئەوە تەعریفە. ئەگەر لۆ بیناوە define the Hermitian or the ناتوانانی بێ dagger بر هەر Hermitian، define the Hermitian operator by using the brackets. یەکسەر یاسا سیسی bra psi A dagger ket phi یەکسانە چی؟ یەکسانە بە bra phi A ket psi conjugate، complex conjugate. برەوە مەرێ conjugate، باشە بابا؟ ئەو پێدرێ complex conjugate. ئەوە conjugate ە، ئەو سەری بە درێژەیان، ئەو dagger ە خەنجەرە درێژە، ئەوە چیە؟ Conjugate ە، بەڵام ئەو complex conjugate، باشە؟ يعني بيت بيرد dagger ونوشي. نا، با لەسەرەوە لێرە تەماشا دە Hermitian adjoint، ئەوە conjugate بخۆ دوی گوتیان ئەوە لەسەری ئەو پێدرێ dagger ەکە و خەنجەرە هەر بە dagger ەکەی بەشوورە. Good. کەواتە لێرە بێنە سەر properties of the Hermitian conjugate. سەر خەسایسە چیە؟ خەسایسەکان گەلەک ئاسانە. بیاوانە چیە؟ دەرێ to obtain the Hermitian adjoint، با بێنە سەر خەسایسەکانی یاساکانی Hermitian conjugate. یەکلا to obtain the Hermitian adjoint of any expression، بۆ ئەوەی Hermitian، بۆ Hermitian adjoint مان دەستکەوێت، Hermitian conjugate مان دەستکەوێت، we must cycle cyclically reverse the order of the factors and make three replacement. چه دەزانێ یعنی چی؟ يعني عكس العكس. ئافرین. Cyclic ەکان نەمان بۆ A operator، B operator، C operator، D هەمووی dagger چ لێ دەکەی؟ عکس دەکەێت. دەنووسی D C B ئەوجە A، قەسرەوەی cycling. پاشان ئەو سێ عملیەش دەبی لە چ دەکەی؟ Replace constant by the complex conjugate. یەکەم جار constant ەکەی دەکەیە چی؟ دەکەیە complex conjugate. ئەوە یەک. کەواتە A dagger دەکاتە چی مامۆستا؟ A دەکات complex conjugate. خلاص، ئەوە خەسایس یەکەم، ئەوەی دەی مۆلوتان. Write the properties of the Hermitian conjugate rule. یەک لەوانە دەنووسی چی؟ دەنووسی replace constant by their complex conjugate یان A dagger is equal to A complex conjugate. یەک. دوو، replace، تەماشاکە، replace kets bra by their corresponding brackets. یعنی هەر bracket دیت کە dagger ی لەسەر بوو چیە دەکەی؟ دەکەیە ket. هەر ket ێک dagger ی لەسەر بوو دەکەیە bra. واضحە؟ ئێستا شتێکم دێتە پێچای، کەواتە bra یەکسانە بە Hermitian conjugate. لۆ بەبیرتان دێ؟ بەڵام لە چێن دەرێ bra؟ ئەگەر لێک جەماعەت دەمان بوو bra چییە؟ ئەگەر ket ێکمان هەبی، ket psi کردیە ناقص i و دوو، bra وەگری دەکاتە چی؟ Bra ی وەگرە، bra psi دەکاتە i و دوو. تەواوە یان نا؟ کەواتەوە complex conjugate ی وەگرە، transpose یش کردە، کەواتەوە چییە ئەوە؟ بالضبط Hermitian conjugate. لێ تەماشاکە لە کتابە قەدیمەکانی چاندر Hermitian conjugate نفسیشی bra ی دەبینێ، بەڵام bra فەرقی چیە لەگەڵ bra؟ بەس لە بۆ column vector ی دەکاتە row vector، یەک row یە، بەڵام لەوەکەی دنێو matrix ەکەی بە کاملی دەکات. ئافرین. کەواتە ئەوەیە لە هەر جێکی replace kets bra by the corresponding brackets، لە هەر جێکی dagger ت هاوێشتە سەر ket ی psi دەبتە چی؟ دەبتە bra psi. لە هەر جێکی dagger چۆ سەر bra psi دەبتە ket ی psi. واضحە یان نا؟ زۆر بەسیط. زانا ket psi dagger دەکاتە bra psi، هەروە bra psi dagger دەکاتە ket psi. واروە replace operator by the adjoint، operator ەکەشی چ لێ دەکەی؟ ئەوە adjoint پێ دەڵێن، باشە؟ یعنی dagger لێرە replace. کەواتە هەر جێ دەدایە ئەو سەهمزان، ئەو سەرنقطەی زۆر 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 مهمە، زۆر ئەوەی تێنەگەی نازانی کویشەکەی دەکەی. تەماشا، یەکەم جار هەر constant ەکە دیت، ئەگەر adjoint وەگرت چی لێ دەکەی؟ Complex conjugate. هەر bra ket ەکە دی کە dagger ی چۆ سەری دەبتە ket و bra، جێکانی دەگۆڕێت. دوو، پاشانەکە لە هەر جێکی operator دی. Dagger ێکی لەسەر دادەنێ یان adjoint ێکی لەسەر دادەنێ. وازحە ئەو سێ خلە؟ ئەو سێ یاسایە تو دەتوانی شیش دەکەم.